گۆڕانی کەشوهەوا و کاریگەریەکانی لەسەر هەرێمی کوردستان و عێراق دۆخی ڕابردوی عێراق وای کردووە عێراق زیاتر لە وڵاتانی ناوچەکە پێویستی بە دانانی پلانی ستراتیژیی هەنووکەیی کوردخایەن و درێژخایەن هەبێت بۆ ئەوەی ڕووبەڕووی مەترسی گۆڕانی کەشوهەوا ببێتەوە بەڵام تا ئێستا ئەو پرسە نەبووەتە کاری لە پێشینەی حکوومەت و بودجەی پێویستی بۆ دامین نەکراوە عێراق یەکێکە لە وڵاتانی کاریگەری زۆری گۆڕانی کەشوهەوای لەسەرە بە پێی نوێترین راپۆرتی نەتەوە یەکگرتوەکان لەسەر ئاستی جیهان لە ڕیزبەندی پێنجەمدایە گۆڕانی کەشوهەوا لێکەوتەی خراپی بۆ سەرتەواوی بوارەکانی ژیان لە عێراق بە هەرێمی کوردستانیشەوە هەیە چەندین مەترسی دروست کردووە وەک بە بیابانبوونی زیاتر و لە نێوچوونی زیاتری زەوی کشتوکاڵی با پەیامارەکان ساڵانە 100,000 کیلۆمەتر چوار گۆشە زەوی کشتوکاڵی لە عێراقدا دەبێتە وشکانی و بیابان کەمبوونەوەی بەردەوام و زیاتری ئاوی سەرزەوی و ژێرزەوی و لاوازبوونی ئاسایشی خۆراک زیادبوونی کۆچ لە شوێنە زیان بەرکەوتوەکانەوە بۆ ناوچەکانی دیکەی عێراق و هەرێمی کوردستان ئامارەکان دەڵێن تا مانگی دەی ساڵی ڕابردوو 130,000 کەس لە باشووری عێراق ناچار بوون شوێنی ژیانی خۆیان چۆڵ بکەن ئەمە وێڕای تێکچوونی ئاسایشی کۆمەڵایەتی و زیادبوونی ڕێژەی بێکاری و هەژاری زۆربوونی کێشەی تەندروستی و کارەساتی ژینگەی و چەندین لێکەوتەی دیکە عێراق سەرچاوەی زۆرترین ئاوی و ڕووباری لە وڵاتانی دراوسەیە بۆیە پێویستی بە هەماهەنگی و هاریکاری هاوبەشی فراوان هەیە بۆ ئەوەی بتوانێت بەرەنگاری مەترسی و گۆڕانی ئاو و هەوا ببێتەوە جیاواز لە عێراق هەرێمی کوردستان یەکێکە لەو شوێنانەی کە سەرچاوەیەکی زۆری سامانی ئاوی هەیە هەڵکەوتەی هەرێمی کوردستان یارمەتیدەرە بۆ دروستکردن چەندین بەندا و سەدان پۆند کە دەکرێت ئاوێکی زۆری لێگل بدرێتەوە و هاریکاری باش بێت بۆ کەمکردنەوەی مەترسیەکانی گۆڕانی کەشوهەوا لەسەر عێراق حوت خاڵی گرنگی هەرێمی کوردستان لە بەرەنگاربوونەوەی گۆڕانی کەشوهەوادا لابواری کارەبادا بەرهەمهێنانی کارەبا بە دوو ڕێگەیە لە سەدە هەشتای ئەو کارەبایی بەرهەم دەهێنرێت بە گازی شلە و واز لە نەوتی ڕەشهێنراوە هەروەها کارەبا لە سێ ناوچەی هەرێمی کوردستاندا لە ڕێگەی غازی شلەوە بەرهەم دەهێنرێت کاتێک نەوت دەردەهێنرێت غازێک دەردەچێت و دەسووتێت لە عێراقدا تا ئێستا بەفیڕۆ دەڕوات بەڵام لە هەرێمی کوردستاندا توانراوە سوودی لێوەربگیرێت و بۆ وزەی کارەبا بەرهەم بێنرێت سەرۆکی دەستەی پاراستن و شاکردنی ژینگەی هەرێمی کوردستان دەڵێت لە بواری کارگەی خشتدا هەرێمی کوردستان وەبەرهێنانی لە نەوتی ڕەشەوە بۆ غازی شلگۆڕیوە لە هەمان کاتدا پاشەڕوو پاشماوەی فڕێدراو لە هەندێک کارگەی چیمەنتۆ دەسووتێنرێت و وزەی لێپەیدا دەکرێت لە بری فڕێدان لە بواری ڕووبەری سەوزاییدا لە راپۆرتێکدا کە پێشکەشی ڕێککەوتنامەی پاریس کراوە عێراق دانی بۆ داناوە کە هەرێمی کوردستان شتێکی داهێناوە ئەویش ئەوەیە هەموو پرۆژەیەک دەبێت لە 125 پرۆژەکە ڕووبەرەکەی سەوزایی بێت خۆ ئەگەر بەر لەو یاسایە پرۆژەکە جێبەجێ کرابێت دەبێت لە شوێنێکی دیکەی پارێزگاکە سەوزاییەکە بکات پرۆژەی لەبری سەوزایی سەرۆکی دەستەی چاکردن و پاراستنی ژینگەی هەرێمی کوردستان دەڵێت ئەو سیتی و شارانەی دروستکراون هەمووی پێی دەوترێت شاری گەشەپێدانی بەردەوام ئاوەڕۆکانیان دووبارە چارەسەر دەکەن و کارەباکانیان وزەی سۆلالی زیاتری تێدا بەکاردێنن هەروەها ئێستا هەموو ئاوەڕۆی هەولێر دووبارە بەکاردێنرێتەوە و چاک دەکرێتەوە و دەکرێت بە ئاوێک شیاو بێت بۆ کشتوکاڵ کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستانیش ژینگەی وەکو پرسێکی ستراتیژی و گرنگی هەرێمی کوردستان هەژمار کردووە و لە ڕووی هۆشیاری و پەروەردەیی و یاسایی بەردەوام کار بۆ پاراستنی ژینگەی هەرێمی کوردستان و گەشەپێدانی دەکات ئەمە جگە لە بەشداریە نێودەوڵەتیەکانی ئەو بوارە و بەشداریکردن لە پرۆسەی بەرەنگاربوونەوەی گۆڕانی کەشوهەوای جیهان وەکو هەڕەشەیەکی فرەڕەهەند لەسەر وڵاتانی ناوچەکە